برمایکو گلێشێ پێنج دەڤەرێن سنوورێ ناوچەداریە ئەڵقۆشە لێ دەشتە نەینەوە دەهێتە هاڤێتن دەگەل ئاگر بەردانە ڤی گلێشی دووکێل و بهناوی بەسەر گوندێن خەتار و دۆغاتە و سرێچکە و شەرەفیەدا دەچیت بەرپرسێ نەڤیسینگە هالالش بنکەندی لە دۆڤێ ئاریشێ ژ بۆ سەما تیڤی وەها دەتە دیارکردن گلێشێ تێتە کۆمکردن سەر شار عارێزی ناڤەینا ئەڵقوشت لەسقۆف نێزیکی گوندێ شەرەفیێ تەثیرێکە مەزن وال چابێژین دەڤەرامەکری خاسەڤان هەر چار گوندێنمە مەسەلەن بێژین نفیری خوشا با سرچکا دوغاتا لنا هو اختباي غربي تيت ودائما مستمر شابجين اغري بردني او مواد نحموتين الصوتين وديكولا وبيناوي بسرفان غنداتا سر غنديت مداتيت وبارابتر غندي دوغاتا غندي دوغاتا انيزيكي وي شابجين اغريشيا ونيزيكي شارعيه ام داخاس كين الشجين شولجيش ريفابريا ناحية القوش وهر شابجين جيكي بيوندار ئاریشەکی ئەو چابژین چارەسەریەکی بۆ وێ ئاریشێ بینن ئەف بەرمایک و گلێشە کاریگەریەکە زۆر دکەتە سەر خەڵکێ دەڤەری و بووە جهێ نەڕازەمەندیە هاوڵاتیان ئەف دکتۆرەژی باس لێ کارتێکردن و خراپیا دووکێل و بهنا گلێشی دکات بەڤی شێوەی و ڕاستی یعنی ئەف گلێشێ تێتە تاڤێتن ناڤەرە شەرەفیە و خەتارێدا تاسیرەکە مەزنە تاسیراوێ ئەتگەهتە ڤانت خاستن ڕەبوێین ئەڤنێت حەساسێتی نەڤە نەخۆشیا دلێتەین وەکی گوتینەهۆ ئەم پێدڤی گەلەک یعنی باشیێ ڤەینەوەکی چاوە بێشمە تا یعنی تاسیرەکە مەزن گەینتەمە وەکی نەهۆت بیجینە خۆشا کرۆنامێ تێدا یعنی ئەڤەشێک تاسیرەکە مەزنە گەینتەمە گەهتە سەر یعنی ڤان نەخۆشیە نوندەکە گەلک ژێ نەخۆشیێت مەسەلەن دیشتێت قەسەباتێتەی نەخۆشیە حەساسیە هەی هەندەکە ڕەبوویتەی نەخۆشی دلێت هەین ئەف بتایبەت ئێت مەزن یعنی ئەڤە تاسیرەکە مەزنە ئەڤی کلێشە بێتە سۆتن و تێتە هاڤێتن وێ دەرێ بتایبەت خەتاری و دۆغاتە و دگەهتە سەر ڕەخا سرێچ گاشن و ڤان متەقل مەژی هاوڵاتیان دەڤەرێ داخوازێ ژ حکوومەتێ دکەن جهەکێ دوور ژ بۆ ڤی گلێشی بێتە دەستنیشانکردن والله ئەم هۆکە وڵاتی ئەم ڕۆژانە ئێس حاجا خۆش بێ بێنێت بینین ئۆچی بۆ نەخۆشیە حەساسیە بچی بۆ نەخۆشیە ڕەبوێ بدەڤە بێنە گەلەک نایە باشە جاش بەرهندێ گو ئەم داخواست دەکەین شەرد و حکوومەتە چ حکوومەتە مەرکەزی بچ حکوومەتە هەرێما کوردستانێ بێت مەدڤێ جەهەکی بۆ ڤی گلێشی بین داک و ئەم هاوڵاتیش ڤێ ئاریشێ خلاس بین دەهەمان دەمژیدا ئەف بەرمایک و گلێشە جهێ دەبارە ژیانە ڕۆژانەیە هەندەك خێزانێن هەژار و کێم دەرامەتە سەرەرایی مەترسیە نەخۆشیان لەسەر ژیانە وان پێنج گوندێن دەڤەرە دەشتە نەینەوە گازندا ڤێ دووکێلێ دکەن کو ڕۆژانە بەسەر گوند و کۆمەڵگەهێن واندا دەچێت دەهەمان دەمژیدا هەندەك خێزان دەبارە خۆیان ڕۆژانە بە ڤی گلێش و بەرمایکان دەبەنە سەری غەزوان غازی سەما تیڤی دەشتە نەینەوە